هەر سەری دێ. من گەورەکەوە پیتزا من گەورەکەوە. ئەوە کۆرە تۆ دانە گەورە کراوی خەمە نەبێ. بۆ مامەی گەورەکە. دەی فەرموو. با بۆ بڵێم گیانەکەم بیگرە. ئیمپراتۆر پێ. شاژن تۆزە کۆمێدی ئاسایی من خۆشم مەبەستمەوە کۆمێدی. نەبوو. ئەزای یەکەم جار زۆر بەنەوعێ ئەو وتی چی، ئەو وتی چی، مەبەستم مایک، یعنی هیچ خۆتان سەغڵەت مەکەن گیانەکەم. بەڵێ. ئیمۆکەم شەرمەکەم و کوڕانەی لێ بە جدی من تۆزێ شەرمنیشم، باوەڕکە. دڵم ئیمپراتۆر بیبە بۆ سناپ. یعنی من حەز ناکەم بەدەم هیچ پیاوێکەوە پێ بکەرم، باوەڕکە. شەرم مەکە دەی هەموو برای. شەرمەکە شەرمەکەم لێ. ها چاومە قوچێن. ئیمپراتۆر من دەتوانم لە جیاتی ئەو شعرێکت بۆ بەسەدا بڵێم؟ ئیمپراتۆر بۆ ئەوەی شەرم نەکا گیۆچکە و بگرە ئیمپراتۆر. نا، با گوێی لێم بێ، با گوێی لێم بێ، یان بچێتە ناخی شعرەکەمەوە لەو دوو کەلیمەیە شعرەکەی من هەتا چاوە نۆقێن و چاوەکات و خەلاس. ئیمۆکەم ئازیزم، با باوەشت ماڵە ئارامەکەی من بێت. خۆش نەبوو؟ هەرۆنە. خۆش بێ، دەست خۆش. ئیمپراتۆر گیان.